پێشمەرگە و هاوپەیمانان بەرز دەنرخێنن و ئەو سەرکەوتنا مەزنەش بە داستانێکی نەتەوەیی و مێژووی بۆ گەلی کورد و هەموو مرۆڤایەتی ناو دەبن. ئەمەشش بۆەوە دەکەن ئازادکردنی کۆبانێ بۆ تا جێگەی خۆشحاڵی و شانازیان. هەروەها ئەو سەرکەوتنا بە سەرەتای شکستی داعش لە سەرەتاپای ناوچەکە دەزانن. دوای زیاتر لە چوار مانگ لە هێرش و پەلاماری چەکدارانی گروپی تیرۆرسی داعش بۆ سەر شاری کۆبانێ لە خۆرئاوای کوردستان دواجار شەروانانی یەپەکە و یەپەژە و هێزەکانی پێشمەرگەی کوردستان بە خۆڕاگری و بەرخۆدان توانیان شارەکە لەو چەتانەی داعش پاک بکەنەوە. ئەم سەرکەوتنە گەورەی گەلی کوردیش سەر جەمچین و توێژەکان و لێپرساوانی حزبی و حکومی ناوچەی گەرمیانی خۆشحاڵ کردووە. پێم وایە ئەمە سەرکەوتنێکی مێژوویە بۆ هەموو گەلی کورد هەڵوەشارنەوەی پیلانێکی لێدەوڵێت، پلانێکی هەرێمیە، پلانی کۆمەڵێ ناحەزانی گەلی کوردە کە ویستیان لە ڕێگەی داگیرکردنی کۆبانیەوە بیکەرە دەستپێکێک بۆ جێبەجێکردنی نیازە گڵاوەکانی خۆیان لەسەر کانتۆنەکانی هەردوو کانتۆنەکەی دیکەی ڕۆژئاوای کوردستانەوە و سەر جەمنەتەوەی کورد. بۆیە بە هەڵوەشادنەوەی ئەو پیلانە و سەرکەوتنی گەلی کورد لە کۆبانی و ڕزگارکردنی کۆبانی ئەتوانە بڵێم تا ڕادەیەکی زۆر ئەو پیلانە هەڵوەشایەوە. ئەمە ئەو پەڕی خۆشحاڵی و ئەو پەڕی دڵخۆشی بۆ هەموو گەلی کورد. هیرۆشبایەکی گەرم لە تەواوی کوردستانیان ئەەکەم لە هەموو لە هەر چوارپارچەی کوردستان و لە دەرەوەی چوارپارچەکەش بۆ بەڕێی سەرکەوتنی کۆبانیەوە بەسەر دوژمنانی داعشە. بێگومان سەرکەوتنی کۆبانی دەستکەوتێکی گەورەی گەلی کورد بوو، کۆبانی بوو بە سنبولی نەتەوەتی مانیەک ڕزیمان بینیمان چۆن لە کۆبانیە پێشمەرگە و شەربانان بە یەک دەست دژ بە سەرسەختترین دوژمن وەستاون. کورت هێزێکە کە یەک ڕیزی و یەک خاکی و یەک هەڵوستیانە بێ هیچ هێزی لە بەنابەریان خۆیان ناگرێ. وەکو خەڵکی گەرمیان زۆر زۆر خۆشحاڵی خۆم دەرەوەرم بە ڕزگارکردنی کۆبانی و پیرۆزبایی لە تەواوی خەڵکی کوردستان ئەەکەم بە بۆنی ڕزگارکردنی کۆبانیەوە و پیرۆزبایی لە شەروانانی یەپەکە و یەپەژە و تەواوی ئەو هێزانەی کە لەو ناوچەیە بۆ ڕزگارکردنی ئازادی کۆبانی خوێنیان ڕشتووە و پیرۆزبایی لەو دایکە شەهیدانە ئەەکەم کە ئێستا ڕۆڵەکانیان شەهیدی جەنگی دژ بەداعشن. ئەوە ڕوخێن و ڕۆڵەکانی ئەوان بوو کە توانی ئەمڕۆ کۆبانی و سەرکەوتنەکانی کورد بگەینێت بە هەموو دنیا. چین و توێژەکان و لێپرساوانی حزبی و حکومی ناوچەی گەرمیان سەرکەوتنی کۆبانێ بەسەر چەکدارانی گروپی تیرۆرسی داعشدا بە سەرکەوتنی کورد لە هەموو پارچەکانی دیکەی کوردستان دەزانن. ئەگەرچی لە ئێستاژا چەکدارانی داعش لەسەر جەمیحوەرەکانی شەردا لە ڕوخان و شەرمەزاری و تێکشکاندان، بەڵام ئەو سەرکەوتنە گەورەی کۆبانێش داستانێکی نەتەوەی مێژوویە بۆ گەلی کورد و سەرجەم کۆمەڵگای کوردی لە هەر چوار پارچەی کوردستان شانازی بەو سەرکەوتنە مەزنەوە دەکەن. حد یەکەم دڵخۆشم بەوەی کە ڕزگارکردنی کۆبانی لەبەر خوێنی ئەو شەهیدانە و گەلی کورد کە بە عالەم ناسانیان لەبەر خوێنی ڕۆڵەکانی ئێمە لە جەلەولاوە تاک و شنگار و تاک و کۆبانی بە عالەم ناسریان کە کورد نەتەوەیە کە ئەتوانێت دژە تیرۆری عالەم شەڕ بکە نەتەوەکەی خۆی و عالەمی ڕزگار کە لە دژە تیرۆر بەدەر لە هەموو ئەو قوربانانەی کە لە مێژووی کۆن و نوێی گەلەکەمانە هەیە و هەموو ئەو سەروەرانەی کە تۆمارکراون ئەتوانین بڵێین لە دوای گۆبانی ئێمە شتم دەربڕێنین بڵێن ئەگەر میلەتانی دنیا ستالینگرادیان هەیە و شارەکانی تریان هەیە ئێمە تر کۆبانیمان هەیە، ئێمەش ناومان چۆنەوە میلەتانی دنیا بەهۆی کۆبانی. دەستخۆشی لە هەموو ئەوانەکەن کە بەشداریان کرد بە شەڕ، بە هاوکاری کردن، بە وتەی باش، بە هاندان پیرۆز بێ لە هەموو لایە. کۆبانی ڕەمزی بەرخودانە، ڕەمزی تێکوەشەرە، ڕەمزی هەر چوار پارچەی کوردستانە. زۆر خۆشحاڵ بووین بە سەرکەوتنی کۆبانی، چونکە کۆبانی بەڕاستی جێگای فەخر و شانازیە بۆ ملی. لە گەرمیانەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. سەرکەوتنی کورد لە کۆبانێ و دەرنانی تیرۆرستان سەرجەم چین و